سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی یەکێکە لە دامەزراوە ئەکادیمییە باوەڕپێکراوەکان بۆ خوێندن و فێربوونی زمانی ئینگلیزی لە هەرێمی کوردستان. لە ساڵی 2015 وە لەبەر پێویستی هەنووکەیی ئەو قۆناغە دامەزراوە و لەلایەن وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستییەوە مۆڵەتی پێدراوە بە مەبەستی بەخشینی بڕوانامەی زمانی ئینگلیزی لە دوای ئەنجامدانی خول و کۆرسە تایبەتەکان لە قۆناغە جیاوازەکاندا بۆ فێرخوازان و خوێندکاران. لەم سەنتەرەدا هەشت مامۆستای خاوەن بڕوانامەی ماستەر لە زمانی ئینگلیزی و 19 مامۆستای وانەبێژ وانە دەڵێنەوە. تا ئێستا زیاتر لە 610 خوێندکار خولی فێربوونی زمانیان لەم سەنتەرەدا بینیوە. مامۆستا هۆگر محەمەد تۆفیق خاوەن بڕوانامەی ماستەر و خوێندکاری دکتۆرا و بەڕێوەبەری سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی تایبەت بە کەناڵی SPUHD لەسەر مێژووی دروستبوونیان و ئامانج و گرنگی هەبوونی ئەو سەنتەرەی بۆ ڕوونکردینەوە. مێژووی دروستبوونی سەنتەری نەوڵتی زمانی ئینگلیزی ئەتوان بڵێم بە چەند قۆناغێکا تێپەڕ بووە، هەر لە ناوەکەیەوە سەرەتا ئەو ناوەی نەبووە، مێژووەکەی گەڕێتەوە بۆ ساڵی 2014 کە ئەو کاتە لەگەڵ دەستبەکاربوونی سەرۆکی زانکۆ پرۆفیسۆر یادر دکتۆر ئالان فەریدون بە خۆشحاڵیەوە پرۆپۆزەڵی پەسەند کرد و بە ئەوپەڕی ئیمکانەت و جودی ئەو سەردەمەوە کە هاوکات بوو لەگەڵ دەستپێکردنی قەیرانی دارایی حکومەتی هەرێم پرۆپۆزەڵەمان خستە بواری جێبەجێکردنەوە و پشتگیرییەکی گەورەی سەرۆکایەتی زانکۆمانی لەسەر بوو و بە تایبەتیش پرۆفیسۆر دکتۆر سۆران یاریدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری زانستی کە پشتگیریەکی تەواویان کرد کە ئەم ئیشە بچێتە بواری جێبەجێکردنەوە. خۆشبەختانە لە مانگی یانزەی 2014 ڕەزامەندی وەزارەتی خوێندنی باڵامان وەرگرت کە لە یەکی یەکی 2015 وە ئەم سەنتەرە بە فەرمی دەست بەکار بێ و ئەو پلانەی کە هەیەتی ئەو ئامانجانەی کە هەیەتی بتوانێ لە خزمەتی خوێندکاران و ستافی مامۆستایانی هەم زانکۆمان و هەم بە گشتیش لە خوێندنی باڵا سوودمەند بن لێی. لە ڕاستیا هەر فکرەی دروستبوونی ئەم سەنتەرە هەم لە زانکۆی ئێمە و پێم وایە بە گشتیش لە زانکۆکانی تر ئامانجێکی گشتگیر هەیە لەوە لە دوای ساڵی 2003 وە کاتێک کە عێراق بە گشتی و هەرێمی کوردستان بە تایبەتی کرانەوەیەکی زۆر خێرا و پێویست لە ڕووی زمانی ئینگلیزی و لە ڕووی کۆمەڵێ پێداویستی تری سەردەمیانە و و لە هەمان کاتیشا جیهانگیریش با بڵێین ئەوەش کە پێداویستی زۆری دروست کرد بۆ خوێندکاران و بۆ مامۆستایان و و کردنەوەی کۆمەڵێ دەرفەت کە هەم لە ڕووی خوێندنەوە هەم لە ڕووی کار و هەم لە ڕووی با بڵێین کۆچکردنەوە کە کەسانێکی زۆر ئەیانویست بچنە دەرەوەی وڵات بخوێنن و لە ناو خۆی وڵاتیشا زمانی ئینگلیزی پەرەیەکی زیاتری پێدرا هاتنی کۆمەڵێک کۆمپانیای بێگانە و مەسەلەن بیانی و و لە هەمان کاتە کۆمەڵێ ڕێکخراوی بیانی کە لەم وڵاتەی ئێمە و بەتایبەتی لە هەرێمی خۆمان لە هەرێمی کوردستان دەست بەکار بوون ئەمانە وای کرد کە پێویستی زمانی ئینگلیزی ببێت بە پێویستیەکی جدی وەک لە پێشترا هەبووە تاوان ئەمەش خواست لەسەر زمانەکە زۆرە بێ ئەگەر ئێمە نزیکی بکەینەوە بۆ ئەو کەرتەی کە کەرتی با بڵێین هەم حکومی و هەم خوێندنی باڵایە لە ئاستی خوێندنی باڵاشە بەهۆی ئەو ڕیفۆرمانەی کە وەزارەتی خوێندنی باڵا و بە تایبەتیش لە با بڵێین لە کابینەی پێشووە کە بەرنامەی تواناسازی هاتە هاتە کایەوە کە ئەو بەرنامەیە دیسانەوە کۆمەڵێ خوێندکاری زۆر توانیان سوودمەند بن لەوەی کە لە دەروی وڵات بخوێنن ئەمانە هەمووی بۆ کۆمەڵێ هۆکار کۆمەڵە فاکتەر کە زمانی ئینگلیزی لە هەموو بوارەکانەوە بە تایبەتیش لە بواری خوێندنی باڵا گرنگیکی زیاتری پێدرا و لە هاوکاتیش لەبەرئەوەی ئێمە مێژوویەکی زۆر تۆکمەمان نەبوو لە ڕووی پێگەیاندنی خوێندکارەکانمان بۆ زمانی ئینگلیزی، کەواتە ئەمە خواستێکی یان پێداویستییەکی حەتمی یان هەنووکەی هاتە کارەوە هەم بۆ مامۆستایان هەم بۆ خوێندکاران و ئێمەش هاوکات من هەر بە ئەزموونی خۆشم کە لە دەروی وڵات لە بەریتانیا خوێندوومە دەرکم بەوە کرد کە ئەو پێداویستییە گرنگە بۆ زانکۆی ئێمە و زانکۆشمان بە خۆشحاڵیەوە ویستی ئەگەر بە زووترین کات دەستپێشخەر بێت لەوەی سەنتەرێکی هاوشێوەی بەپێی توانا هاوشێوەی ئەو بە سوودوەرگرتن لە ئەزموونی سەنتەرەکانی وڵاتانی پێشکەوتوو سەنتەرێ بکەینەوە کە بتوانین لە ئاستی داخوازی خوێندکارەکان و ستاف و و بە گشتیش لە دەرەوەی زانکۆشمان چونکە ئەم سەنتەرەی ئێمە گرنگی تەنها بە زانکۆی خۆمان نەیاوە بەڵکو توانیوێتی ببێتە دەروازەیەک بۆ خزمەتکردنی خەڵکانی تریش لە دەرەوەی زانکۆمان. کەواتە پێویست هاتنەپێشەوەی پێویستی زمانی ئینگلیزی و ئەو داواکاریانەی کە لە پشت زمانەکەوە بەرەوڕووی هەر کاندیدێک یان خوێندکارێک ئەبێتەوە. ئەو ڕاستیەی بۆ ئێمە سەلماند کە پێویستە ئێمە وەک خۆشمان وەک زانکۆی خۆشمان سەنتەرێکمان هەبێ بۆی کە لانی کەم بە خزمەتکردنی خوێندکاران و ستاف و و ئەو کەسانی تریش کە خوازیاری زمانی ئینگلیزین بتوانین بەشێک لە کەلێنەکانیان پڕکەینەوە هاوکاریان بین بۆ بەجێهێنانی ئاواتەکانیان بەجێهێنانی پرۆژەکانیان لە زمانی ئینگلیزیە کە بیان پێویستیان بە زمانی ئینگلیزی هەبێ. زمانی ئینگلیزی ئێستا ئەتوانم بڵێم یەکەمین زمانی نێودەوڵەتیە لە هەموو دنیاە لە زۆربەی شوێنەکان و بە تایبەتی لە وڵاتی خۆمانە ئێستا بۆ هەر ئیشێک کە تەقدیمەکرێ داوای زمانێک لێکرێویش یەکەمین زمان زمانی ئینگلیزیە بێجگە لە زمانی دایکی تر زمانی دایکە هەرچی شتێک بێ بە تایبەتی لە کوردستانە زمانی ئینگلیزی حسابێکی تایبەتی بۆ کرێ ئەمە لە ناحەی ئیشەوە لە ناحەی سەرچاوەی زانیارەکانەوە زۆربەی شتەکان لە دنیاە بە تایبەتی لە ئینتەرنێتا لە تەکنەلۆژیایە هەمووی بە ئینگلیزیە بۆی ئەو شتێک کە ئەمانەوێت لە هەر بوارێکا بێ ئەتوانین لە ڕێی زمانی ئینگلیزیەوە بەدەستی بێنین و دەستمان بکەوێ بە تایبەتی لە ئینتەرنێتا. ئەگەر سەیری وڵاتە پێشکەوتووەکان بکەین هەموو زانکۆیەک کۆمەڵێ مەرجی هەیە بۆ ئەوەی کە خوێندکارەکان بە تایبەتی لە ئاستی خوێندنی باڵایە وەربگیرێن لەو کۆلێژانەی کە کە خۆیان لەو بوارەیان هەمووی بە شێوەیەکی گشتی بە تایبەت ئەگەر سەیری وڵاتی وڵاتە ئینگلیزیەکان بکەینەوەنی کە زمانی ئینگلیزی وڵات زمانی دایکە لە وڵاتانەیە زمانی ئینگلیزی بەڕاستی پێشمەرجە وەکو مەرجێکی سەرەکی سەیرەکرێت و کەواتە ئەمە بۆ دەستپێکردنی پرۆسەکە پێویستی بەوەیە ئەو خوێندکارانە ئاستێکی دیاریکراوی زمانی ئینگلیزیان هەبێت و سەنتەرەکان بەڕاستی هاوکاری یەکەمن هاوکاری دەرەجە یەکن بۆ بەجێگەیاندنی ئەم پرۆسەیە کەواتە ئێمەش خۆمان بەدەر نابینین لەو پرۆسەیە، بەتایبەتیش لەم چەند ساڵانەی دواییە کە زمانی ئینگلیزی بە تایبەتی تاقیکردنەوە نێودەوڵەتەکان و تایبەتی تریش تاقیکردنەوەی ئایڵس بۆتە مەرجێکی سەرەکی بۆ با بڵێین کاندیدەکان، کاندیدە بەڕێزەکانی خوێندنی باڵا، ماستەر و دکتۆرا کە ئەبێ نمرەیەکی دیاریکراو بێنن، بۆ ماستەر نمرەیەکی دیاریکراو، بۆ دکتۆرا نمرەیەکی بەرزتر. بۆیە بوونی ئەم جۆرە سەنتەرانە، بە تایبەتیش ئەگەر باس لە سەنتەری خۆمان بکەم، گرنگییەکی زۆری هەیە و ڕۆڵێکی زۆر کاریگەری هەبووە. بە نموونە ئەم سەنتەرە پێش ئەوەی کە دامەزرێ، و و لە کاتێکا کە دامەزرا و پێش ئەوەی کە سەنتەری ببێتە سەنتەرێک بۆ تاقیکردنەوەی ئایڵسیش فێرخوازە بەڕێزەکان یاخود کاندیدە بەڕێزەکان ئەبوایە بڕۆشتنایە سەفەریان بکردایە بۆ شارێکی تر و جاری وا هەیە تۆ لە تاقیکردنەوەی ئایڵس کە بیری لەکەیتەوە چوار بەشە جاری وایە بەشێکیان ئەکەوێتە ڕۆژێکی ترەوە بۆیە پێویستی بە مانەوە و تێچوویەکی زۆری ئەبوو هیلاکیکی زۆری بوو بەدەر لە تاقیکردنەوەکە خۆی، هیلاکبوونی تاقیکردنەوەکە خۆی، بۆیە لێرامە دەورێکی باشی بینیوە بۆ بۆ ئەم سنوورە، هاوکاریی باشی کردووە گەر لە ڕووی خوێندنی باڵاوە بیری لێ بکەینەوە. بەدەر لەمەش ئەم سەنتەرە تەنها بۆ تاقیکردنەوەی ئایڵس نەبووە ڕۆڵەکەی، ڕۆڵێکی کاریگەر و گەورەی هەبووە بۆ فێرکردنی فێرخوازە بەڕێزەکان بۆ زمانی ئینگلیزی. لە ئاستە جیاوازەکاندا. یەکێک لە هەنگاوە گەورە و داهێنەرەکانی سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی، هەماهەنگی دروستکردنە لەگەڵ ڕێکخراوی بریتش کاونسڵ کە ڕێکخراوێکی گەورەی جیهانییە و لە 900 وڵات لقیان هەیە و بڕوانامەی ئایڵس دەبەخشنە فێرخوازانیان. توانیمانە دەرک بە کەموکوڕیەکانی پێشی خۆمان بکەین و سوودیش لەو ئەزموونە تازانە وەرگین کە لەو کاتێ و ئێستاش با بڵێین لە سەنتەرێکی پێشکەوتووە بەڕێوەچێ. یەکێک لەو پڕۆژانە خۆشبەختانە توانیمان لەگەڵ ڕێکخراوێکی وەکو ڕێکخراوی بریتش کاونسڵ کە لە زیاد لە 900 وڵات با بڵێین فەرعی هەیە بڵێین سەنتەری هەیە لە چەندین وڵات کە 900 فەرعی هەیە ڕێکخراوێکی زۆر بەناوبانگ و با بڵێین خزمەتێکی گرنگی مێژوویەکی گرنگی هەیە لە خزمەتکردن و پێشخستنی زمانی ئینگلیزیە و هاوکاتیش بۆ تا ئەو تاقیکردنەوانەی کە زۆر زۆر موعتەرەفن لە ئاستی نێودەوڵەتییا لەبەرئەوەی زانکۆیەکی وەکو زانکۆی کەیمبرج سەرپەرشتی ئەکا. دیسانەوە بڵێم مێژوەکەی ئەگەڕێتەوە بۆ ساڵی هەر لە دوای دروست بوونمان لە دوای بەڕێوەچوونی کۆرساتەکانمان درکمان بەوە کرد کە ئێمە ئەبێت هەنگاوی زیاتر لەوە با بڵێین بنێین کە تەنها کۆرساتەکانمان با بڵێین هەر زمانی ئینگلیزی بێت پێویستمان بەوە بوو و لەو کاتەشا خواستی تاقیکردنەوەی بۆنمە تاقیکردنەوەی وەکو تاقیکردنەوەی نێودەوڵەتی ئایڵس زۆر زۆر زیادی ئەکرد بەهۆی ئەو گۆڕانکاریانەی کە لە ڕێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵا هەم بۆ کاندیدانی ماستەر و دکتۆرا و هەمیش بۆ ئەو بەڕێزانەی کە ماستەریان تەواو ئەکرد بۆ نمونە یان دکتۆرایان تەواو کرد پێویستیان بە وەرگرتنی با بڵێین لەقەبی زانستی بوو ئەمانە کۆمەڵێک مەرجی بۆ کەرتی خوێندنی باڵا زیا کرد بە گشتی بۆیان بۆ ئەو مامۆستایانە کە پێویست بوو بڕوانامەیەکی وەکو ئایڵس بەدەست بێنن ئێمە بە توانیمان بە پەیوەندیکردن لەگەڵ بریتش کاونسڵ لە ئاستی سەرۆکی زانکۆ و سەرۆکایەتیمان و و بە هەماهەنگی و بە چاودێری وەزارەتی خوێندنی باڵا ئەو ڕێکەوتنامەیە خۆشبەختانە لەلایەن سەرۆکی زانکۆمانەوە واژۆ کرا لەگەڵ بەڕێوەبەری بریتش کاونسڵ لە ساڵی بۆ یەکەم ڕێکەوتننامان لە ساڵی 2016 بوو چونکە ئێمە دوو ڕێکەوتننامەمان هەبوو لەگەڵیانە و لایەزالیش ڕێکەوتننامەی ئایڵس بەردەوامە یەکێکیان بۆ تاقیکردنەوەیەکی نێودەوڵەتی تر کە ناوی ئاپتێس بوو کە هاوکات کۆرسێکی ئینگلیزیشی لەخۆ ئەگرت واتە کۆرسێکمان هەبوو بە مشتەرەکی بەیەکەوە و لەگەڵ تەواوبوونی کۆرساتەکانیشا بڕوانامەکەمان بڕوانامەیەکی مشتەرەک و هاوکات وەجبەی یەکەمیشیان بە ئامادەبوونی بەڕێوەبەری بریتش کاونسڵ با بڵێین ی هەرێمی کوردستان ئامادە بوو بۆی کە بڕوانامەی بەخشی بە خوێندکارەکان کە ئەوە یەکەم وەجبە بوو کۆرسێک بوو ئەبوایە هەر چوار level ەکەت خوێندکار تەواوی بکردایە و دوو بڕوانامەی وەرەگرت بڕوانامەیەکی هاوبەشی نێوان ئێمە و بریتش کاونسڵ و بڕوانامەیەکی نێودەوڵەتی تریش کە بە ناوی ئاپتیسەوە بوو. بەڵام وەکو باسم کرد لەبەرئەوەی تاقیکردنەوەی ئایڵس بووە مەرجێک و بووە پێشمەرجێک با بڵێین بۆ خوێندنی باڵا لە هەرێمی کوردستان و گرنگی ئەو تاقیکردنەوەش لە هەموو وڵاتانی دنیا بۆیە تاقیکردنەوەی ئایڵس توانیمان ڕێککەوتننامەیەکی تر لەگەڵ بریتش کاونسڵا بکەین بۆ ئەوەی کە ئەو تاقیکردنەوەیە لەم سنووری خۆمانە کە ئەوکات بەس تەنها لە هەولێر و بەغا ئەو تاقیکردنەوە ئەکرا و بەپێی ڕێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵاش بەس تاقیکردنەوەکانی هەولێر قبوڵ ئەکرێ وەک ئەوانەی کە لەناو هەرێمی کوردستانن یان هەر چوار وڵاتە با بڵێین وەکو ئەو چوار وڵاتی کە زمانی ئینگلیزی زمانی دایکە یان زمانی یەکەمە وەکو بەریتانیا و ئەمریکا و ئوسترالیا و کەنەدا ئێمە ئەو کاتە لەو کاتەشەوە کە لە ساڵی 2016 مانگی هەشت یەکەم تاقیکردنەوەمان ئەنجامدا توانیمان لانی کەم خزمەتێک بگەیەنین بەو کاندیدانەی کە پێویست بوو ئەو کاتە بچنە مەسەلەن شارێکی تر یان وڵاتێکی تر بۆی تاقیکردنەوە ئەنجام بدەن ئێستا خۆشبەختانە لە شاری سلێمانی لە ناو زانکۆی ئێمە لە سەنتەری نۆڵتی زمانی ئینگلیزی و تاقیکردنەوە بەڕێوە ئەچێ و ئەم ڕێکەوتننامەیەش و ئەم پەیوەندیەش ئەم هەماهەنگیەش لە بینی ئێمە و لە ئاستی زانکۆمان و سەنتەرمان و و بریتش کاونسڵ دیسانەوە ئەو ڕاستی دووپات کردەوە کە پرۆژە پرۆژەکانی ئێمە هەر لە سەرەتاوە خەونی گەورەمان هەبووە کە سەنتەرەکەمان سەنتەرێکی نەک تەنها local ی بێ بەڵکو سەنتەرێک بێ کە لە ئاستی هەم ناوچەکە و لە ئاستی نێودەوڵەتیە بتوانێ زیاتر هەنگاو بنێ زیاتر بچێتە پێشەوە خۆشبەختانە ئەتوانم بڵێم ئەم هەنگاوەش کە دوو ساڵە زیاد لە دوو ساڵە بە سەرکەوتووی بەڕێوە ئەچێت کارێکی وای کردووە کە ببێتە یەکێک لەو دەستکەوتە گرنگانەی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و بەشداریش بێت لە زیاتر ناساندنی ناوبانگی زانکۆکەمان هەم بە شارەکە و هەم بە ناوچەکە و هەم بە نێو بڵێین لەسەر ئاستی نێودەوڵەتیش. لە سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی سێ جۆر کۆرسی فێربوونی زمان دەخوێنرێت کە بریتییە لە کۆرسی زمان بە مەبەستی گشتی و کۆرسی زمان بە مەبەستی ئەکادیمی و کۆرسی زمان بە مەبەستی ئامادەکاری بۆ تاقیکردنەوەی ئایڵس و هەروەها تایبەت بە بڕوانامەی ئایڵتسیش سێ جۆر کۆرسی خوێندن هەیە کۆرسی شەش هەفتەیی کە نرخەکەی تەنها 150 هەزار دینارە. و کۆرسی دە هەفتەیی کە نرخەکەی تەنها 200 هەزار دینارە و کۆرسی دوانزە هەفتەیی کە نرخەکەی تەنها 250 هەزار دینارە. یەکێک لە هەنگاوە نوێکانی سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی، جێبەجێکردنی کۆرسی زمانی ئینگلیزی foundation ە کە بۆ خوێندنی ساڵی 2018 بۆ 2019 پەیڕەو کراوە لە نێو کۆلێج و پەیمانگاکانی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی. یەکێک لەو لەو ڕیفۆرمانی کە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی سەرۆکایەتی زانکۆمان خستیە بەرنامەوە لە پارەوە کاری بۆ کرا و ئەمساڵ کە دەست بە جێبەجێکردنی کرا ئەو بەشەی کە تایبەت بوو بە زمانی ئینگلیزی ئەو ئەرکە بە خۆشحاڵیەوە درا بە سەنتەری نۆڵتی زمانی ئینگلیزی کە ئێمە وەکو ئەرکێکی زۆر پیرۆز سەیری ئەکەین بۆی کە پرۆژەیەکی زۆر سەرکەوتوو بەدەست بێنین بۆ خزمەتی زانکۆمان ئەویش دەستپێکردنی کۆرسی زمانی ئینگلیزی foundation بوو. لەبەرئەوەی ئەمساڵ تۆزە خوێندن ڕاستی درەنگ دەستی پێکرد بە حوکمی ناو هاتنەوەی خوێندکارەکان بەڵام خۆشبەختانە توانیمان سەرای ئەوەی کە دەستپێکردنەکەی تۆزێ درەنگ بوو یانی بە پێی پلانی دامان نابوو چاوەڕێی زۆر باشترمان ئەکرد بەڵام ئێستا لە کۆلێجەکانمان و هەروەها دوو پەیمانگا دەست کراوە بە ئەم کۆرسە بەڵام لەبەرئەوەی کە ئامادەسازی تەواو لەبەرئەوەی ژماری خوێندکارەکان دیاریکراو نەبوون هەتاوەکو سەرەتای مانگی یانزە بە فعلی ئێمە لە چواردەی یانزە دەستمان پێکرد بەو کۆرسە ئێستا توان بڵێم بە ژمارەیەکی نزیکەی بڵێم زیاد لە هەزار خوێندکار سوودمەندە لەو پرۆژەیە بۆ هەموو زۆربەیان لەناو بڵێن کۆلێجێکی ئێستا کە کۆلێجی ئینفۆرماتیکسە لەناو لەناو هۆڵەکانی سەنتەری زمانی دەوڵەتی وانە ئەخوێنن و هاوکات کۆلێج و پەیمانگاکانی تر قۆناغی یەکەم مەبەستم قۆناغی یەکەمی ئەمساڵ کە وەرگیراون سوودمەندن لەو پرۆژەیە یان لە ڕێی مامۆستاکانی ئێمەوە یان لە ڕێی ئەو مامۆستایانەوە کە لە ڕێی سەنتەری نەوڵەتی زمانی ئینگلیزیەوە وەرگیراون و ڕاهێنانیان پێکراوە و یان لانی کەم ئەو مەرجە کەمترین مەرج کە پێویستە لە ناو ئەو مامۆستایانە هەبێ ڕەچاو کراوە و بەردەوام هاوکاریشیان ئەکەین بەردەوام چاودێریان ئەکەین سەرپەرشتی ئەو کۆرسانە ئەکەین کە بتوانرێت بە ئاستێکی باش بەڕێوە بچێ ئێستا لە لەو بەشانەی وەک وتم زیاد لە پێم وابێ 18 بەش بەشدارە لەم پرۆژەی ئەم ساڵەکە توانیانە بە پێی توانای خۆیان چکە بەڕاستی دەستپێکردنی و کۆرسە کۆمەڵێک گۆڕانکاری پێویست بوو ڕەنگە هەموو بەشێک نەیتوانی بە لە ساڵی یەکەمە وەکو با بڵێین پلانی ئەم ساڵمان بێت بۆ کۆلێجەکان هەفتەی هەشت سەعات بڵێین بە شەوانە جێ بکرێتەوە لە خشتەی بڵێن وانە خوێندنی بەشەکان لەوەری تموحمان هەیە پلانمان هەیە بۆ کۆلێجەکان بۆ هەر سمستەرێک level ێک تەواو بکرێ بۆ پەیمانگاکانیش چوار سەعات جێ کراوەتەوە چوار سەعات بە شەوانە بۆی کە بتوانن ئەوان لەبەرەوەی پەیمانگان ماوەی خوێندنەکەیان دوو ساڵە بتوان لانی کەم لە ساڵی یەکەمە level ێک لەو level انە جێ ئەڵین تەواو بکرێت و ئێمە بەڕاستی ڕێنمایەکی وردیش لەسەر ئەو بوارە داڕێژراوە و پەسەندکراوە لە وەزارەت لە لایەن سەرۆکایەتی زانکۆمانەوە لەبەرەوەی ئێمە تەنها وەکو با بڵێین وانەیەکی زمانی ئینگلیزی سەیرمان نەکردووە بەڵکو پێویستی بەوەیە کە کۆمەڵێک ڕێنمایی و مەرجی ورد لەو پرۆژەیە جێبەجێ بکرێ بە خاتری ئەوەی کە هەم quality یەکی باش لە شێوازی وانەوتنەوە بۆ خوێندکارەکان فەراهەم بکرێ و لە هەمان کاتیشا ئەو مەرج و تاقیکردنەوانەی کە پێویستن بۆ تەواوکردنی ئەو کۆرسە هەمووی بە شێوازێکی زۆر گونجاو بەڕێوە بچن و تەواو بکرێ و هەر خوێندکارێکیش لە تەواوبوونی کۆرسەکەیا لە تەواو بڵێن لە کۆتایی خوێندنی ئەم ساڵە بڕوانامەیەکی تایبەتی لەلایەن سەنتەری نەوڵەتی زمانی ئینگلیزیەوە پێ بەخشرێ. Some suffixes like full like ings okay can you please in your group think about some places you have visited okay. سەبارەت بە مەنهەجی خوێندن لە سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی نوێترین بابەت بەکاردێ بۆ وتنەوەی وانەکان. بەڕای من لەبەرئەوەی لە ناوچەکەیە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی یەکێکە لەو زانکۆیانەی واخود بڵێم تاکە زانکۆیە لە سلێمانیا کە هەماهەنگی هەیە لەگەڵ British Council ە و زۆربەی مەنهەجەکان بە سەرپەرشتی ئەوان دائەنرێ و ئیمتیحانی IELTS ی تیایە کە ئەوە یەکێکە لەو کاریگەریانەی وای کردووە کە زانکۆی سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی جیاواز بێ لە سەنتەرەکانی تر. لێرە وانەی زمانی ئینگلیزی ئەوترێتەوە، کتێبەکەش IQ کتێبەکەیە، کتێبەکە کراوە بە دوو بەشەوە، بڵێین بەشی Listening and Speaking لەگەڵ Reading و Writing، ئەوەی من ئەیڵێمەوە Reading و Writing ەکەیە. لە بیدایەتی دروستبوونی ئەم سەنتەرەوە تاوەکو ئێستا بەردەوام لە نوێگەریا بووین، بەڕاستی یانی لە ئەوە نەبووە تەنها لەگەڵ مەنهەجێکا بڕۆین و فەترەیەکی زۆر و upgrade نەکەین، ئێمە بە بەردەوامی update ی مەنهەجمان کردووە و upgrade ی تەکنیکەکانیشمان کردووە کە لە هاوتایە لەگەڵ بەکارهێنانی مەنهەجەکانە. هەوڵمان ناوە ئەو مەنهەجانە بێنین کە با بڵێین پێداویستی. پێداویستی هەنووکەیی تیایە، پێداویستی ئەو کاتەی تیایە کە فێرخوازەکان بە چ مەبەستێک هاتوونەتە ئێرەوە. من ئەگەر باس لە جۆرەکانی کۆرسەکان بکەم لەم سەنتەرەیە، ئێمە کۆرسەکان بۆ مەبەستی جیاواز خەڵک ئەتوانێ سوودی لێ ببینێ. لەوانە کۆرسمان هەیە بۆ مەبەستی گشتی کە هەر فێرخوازێک کە لە تەمەنی لە سەروو 18 ساڵەوە بێت پێویستی بە فێربوونی زمانی ئینگلیزی هەبێت بۆ مەبەستی گشتی بە نموونە خەڵک هەیە مەبەستێکی ئەکادیمی لە پشتەوە نییە حەزەکات بۆ نموونە کاتێک کە سەفەرەکە حەزەکات لوغەکەی بەکار بێنێت و ئیش و کارەکانی خۆی تا ڕادەیەکی باش جێبەجێ بکات هەیە خولیای هەیە بۆ نموونە هەیە حەزی لە سێرکردنی فیلمە حەزەکات تێبگات زیاتر هەیە خولیای ئەوەی هەیە گوێ لە گۆرانی ئینگلیزی بگرێت هەیە لە شوێنی ئیشەکەیە پێویستی بەوەیە بە تایبەتیش لەم چەند ساڵانەی پێشووە کە ڕێژەیەکی زۆر شەریکات و کۆمپانیای بیانی هاتوونەتە ئەم وڵاتەوە بۆیە ئەم پێداویستی زیاتر دروست کردووە کە لە زۆر لە organization ەکانە لە ڕێکخراوەکان لە لە چەند کۆمپانیاکانە ئەبینیت خەڵکی دەرەوە بیانی هاتوون کارەکەن بۆیە پێویستیان بە لغەیەکی communication ە پێویستیان بە لغەیەک هەمیان کۆکاتەوە کە ئەویش بەڕاستی ئینگلیزی بۆتە ئەو ئەو زمانە بۆیە ئەمانە هەمووی پێداویستی گشتین کە خەڵک ئەتوانێت سوود لە کۆرسەکانی ئێمە وەربگرێ کە مەنهەجی تایبەتمان بۆ ئامادە کردووە تەرکیز دەخاتە سەر هەموو بابەتەکانی ئەگەر وردەکاری باسی بکەی هەموو بابەتەکانی کە لە لە situation ە جیاوازەکانە پێویستیان پێ بێ لە حاڵەتە جیاوازەکانە پێویستیان بە قسەکردنە بێ پێویستیان بە نووسینە بێ پێویستیان بە گوێگرتنە بێ پێویستیان بە خوێندنەوەشە بێت. ئەو دوو بەشەی کە من ئەیڵێمەوە reading و writing تا ڕادەیەکی باش یارمەتیدەرە لەوەی کە خوێندکار بتوانێت بە شێوەیەکی باش فێری نووسین و خوێندنەوە و بنەماکانی بڵێین خوێندنەوە و نووسین ببێت لە زمانی ئینگلیزیا. پرسیارمان لە مامۆستایانی سەنتەرەکە کرد لە ئاستی بەشداری و فێربوونی فێرخواز لەم سەنتەرەدا. بە حوکمی ئەوەی کە لێرە لێپرسراوی زانستی سەنتەرەکەم، بەرکەوتنێکی زیاترم هەیە لەگەڵ خوێندکارەکانە، لەگەڵ خوێندکار و هەم مامۆستاکان. لێرە مەسەلەی دڵنیایی جۆری زۆر زۆر ئیهتیمامی پێیرێ. یانی بە بەردەوامی بۆ نمونە وەکو لێپرسراوی زانستی ئەو ئەرکەم خستۆتە سەر شانی خۆم کە ئەچمە ناو کڵاسەکانەوە، یانی supervise ی کڵاسەکان ئەکەم، مامۆستاکان، بە جیا قسە لەگەڵ خوێندکارانا ئەکەم بزانم feedback یان چیە لەسەر کۆی پرۆسەکە و بە جیا لەگەڵ مامۆستاکانیش بە هەمان شێوە تا چەنێک دڵخۆشن بە بە وانە وتنەوەکە، تا چەنێک لەگەڵ facility ەکانی ناو کڵاسا ڕۆشتوون، تا چەنێک لەگەڵ مەنهەجەکەیا بەرەو پێشەوە ئەچن، پێویست کا ڕاهێنان ئەکەین، meeting ی بەردەواممان هەیە. بە حوکمی ئەو ئەو هەوڵانەی کە ئەیەین هەم لە ڕووی مەنهەجێکی باشمان بۆ دابین کردوون، هەم لە ڕووی ئەو ژینگەیەی کە هەوڵمان ناوە زۆر لەبار بێ لە ناو کڵاسا زۆر مورتاح بن، گەرمایان نەبێ، سەرمایان نەبێ، ئەو پێداویستیانەی کە مامۆستا پێویستێتی وجوودی هەبێ، screen ی باش هەبێ، کورسییەکانیان مورتاح بێت، مەنهەجی باشیان لە بەردەسا بێت، مامۆستاکان ئیهتیمامیان پێ بیرێ، مامۆستاکان دڵخۆش بن و کاتەکان زۆر بە مونتەزەمی لە کڵاسا بێن و بچن، بزانن کەی لە کڵاسان، چ ڕۆژێک دەرسیان هەیە. بە حوکمی ئەمانە خوێنکاران بە پێی ئەو level انەی کە خوێندوویانە و لە سەروو هەموو ئەمانەوە بڵێیت بڵێین و نەڵێین ئامادەبوونی فێرخواز خۆی زۆر زۆر گرنگە. تا چەنێک خۆی تۆ ئەم شتانەی بۆ دابینەکەی بەڵام تۆ تا چەنێک لەسەر ئەم سیستەمە ئەڕوات لەگەڵتا ئەڕوات ئایا ئەو مامۆستا ڕۆژانە کاریان ئەیاتێ homework یان ئەیاتێ لە ماڵەوە بیکەن ئایا تا چەندێک لەگەڵیا ئەڕوات ئەمانە کە تا ئێستا بینیومانە خوێنکارێکی زۆر سوودی لەم سەنتەرە بینیوە و feedback ەکانیش هەمووی وجودیان هەیە کە خوێنکاران خۆیان feedback یان یاوە بە نووسین کە ڕەئیان چی بووە لەسەر کۆرسەکە، ڕەئیان چی بووە لەسەر مامۆستا، لەسەر مەنهەج، لەسەر کۆی سەنتەرەکە، بە ڕێژەیەکی زۆر باش بینیومانە کە بۆ ئەو هەدەفە جیاوازانەی کە خوێندکاران بۆی هاتوون بۆ ئەم سەنتەرە لە سەرەتای دروستبوونیەوە تاکو ئێستا بینیومانە کە ئەگەر بە مەبەستی ئەکادیمی بێ زۆر خوێندکارمان بینیوە کە لێرە کۆرسی بینیوە لە تاقیکردنەوەی ئایڵسا سەرکەوتوو بووە. ئەگەر مەبەستی گشتی بێ خوێندکارمان بینیوە لە شوێنی ئیشەکەیا ئینگلیزی بەکارهێناوە، خوێندکار خوێندکارمان بینیوە توانیویەتی تەرجەمە بکا، توانیویەتی بەکاری بێنێ، توانیویەتی لە سەفەرا بەکاری بێنێ و و هەتا دوایی. سەرەتا پێش ئەوەی بێنە کۆرسەکە و دەست پێ بکەن ئیمتیحانێکی placement test یان بۆ ئەکرێ واتە ئاستەکەیان دیاری ئەکرێ دواتر کە ئاستەکەیان دیاری کرا بەپێی ئاستەکەی خۆیان کۆرسەکە وەرەگیرێ ئەویش چەند کۆرسێکمان هەیە لە کۆتایی کۆرسەکە ئەو ئیمتیحانانەی کە ئەکرێ بۆمان دەرەکەوێت کە فعلەن ئیستیجابەی خوێندکارەکان فێرخوازەکان لە ئاستێکی بەرزایە کە زۆربەی کات سوودێکی چاکیان لێ بینیوە و ئەمەش چی زیاتر دەریەخا امتحانی ئایڵس دەریەخا تاقیکردنەوەی ئایڵس کە لەوە بۆمان دەرەکەوێت بە تایبەتی ئەو فێرخوازانەی کە لای ئێمن دواتر چنە تاقیکردنەوەی ئایڵسەوە بە ڕێژەیەکی زۆر ئەو نمرەیە بەدەستێنن کە لێیان داوا کراوە ئیتر بۆ خوێندنی باڵا بێ یاخود بۆ نازناوی زانستی بێ. زۆربەی فێرخوازەکان تا ڕادەیەکی باش ئاستێکی بەرزیان هەیە و زۆر هەوڵ ئەیەن و حەزیان لە زمانی ئینگلیزیە و ئەیانەوێ فێری زمانەکە ببن. ئەتوانم بڵێم ئیستیجابێکی زۆر زۆر باشیان هەیە چونکە ئەوەنەی ئەم تەجروبە تازەیەش کە جێبەجێ ئەکرێت یانی یەکەم ساڵیەتی بەم جۆرە خوێندکاران وانەی زمانی ئینگلیزی بخوێن لە قۆناغی یەکەما ئیهتیمامێکی زۆر زیاتری دراوەتێ شێوازی دەرزوتنەوەکە ئەوەی ئەڵوترێت interesting یانی چێژ و تایبەتمەندی خۆی هەیە هەستەکەی لە پشت ئەم مەنهەجەوە یانی ئەمانەوێت خوێندکارەکان بە تەواوەتی کاتێک کە قۆناغی زانکۆ تەواوەکەن یا چەند قۆناغێک لە زانکۆ تەواوەکەن بتوانن بە باشی زمانی ئینگلیزی قسە بکەن مستەوایەکی باشیان لە زمانی ئینگلیزیا هەبێ ئەوەندەیشی هەست دەکەین ئیستیجابەی خوێندکارەکان زۆر باشە حەزیشیان لە دەرزەکە هەیە مستەوای خۆشیان زۆر باشە. خوێندکاران و فێرخوازانیش تایبەت بە خوێندنی زمانی ئینگلیزی قسەی خۆیان هەبوو و گەشبین بوون بەوەی لە ماوەیەکی کورتدا سوودی زۆریان وەرگرتووە. بە هیوای ئەوەی کە بتوانم ئاستێکی باش لە ئینگلیزیا پێشکەش بکەم و و هەروەها بتوانم بە شێوەیەکی زۆر ئاسان فێربم و بتوانم بە وەکو کەسانی کە کە ئینگلیزن بتوانم قسە بکەم. لەبەر ئەوەی زمانی ئینگلیزی زمانێکی جیهانییە، بەڕای من زۆر باشە گەر هەموو خوێندکارێک بیزانێت. وانەکانمان بەڕاستی سوودی زۆر هەیە. تا ڕادەیەکی باش و زۆر باشیش ڕۆشتین تا ئێستا. زمانی ئینگلیزی ئێستا لەم سەردەمە بووە بە زمانێکی ڕەسمی پێویستە هەموو کەس بتوانێت بێجگە لە زمانی دایک بتوانێت بەو زمانەش قسە بکات. ئێستا زۆربەی ئیشەکان پێویستە ئەو زمانە بزانی کاتێ بۆی ئیشێکت بەنێ. بێگومان لە ئێستایا لەم بارودۆخەیا پێویستە هەموو خوێندکار ئینگلیزی بزانێ جا ئیتر ئەوەتا یا ئەوەتا خۆی لە ڕێگەی خوێندنەوە فێرەبێت یا لە ڕێگەی فیلمەوە یا لە ڕێگەی گۆرانیەوە یا ئەوەتا چێ بەشداری خولێکی هاوینە ئەکا بۆ شێوازانە. بێگومان لەم ڕۆژە هەموو شتەکان بۆ بە ئینگلیزی، ئینگلیزی مەنهەجی سەرەکیە لە زۆربەی وڵاتەکان و لە زۆربەی وڵاتەکان قسەی پێکرێ زمانی یەکەمە بۆیە بێگومان زەرورە فێربوونی ئینگلیزی. لەبەرئەوەی پەیوەستە بە بوارەکەی ئێمەوە پەیوەندی ڕاستەوخۆی هەیە بەڕاستی بەشێکی دیاریکراو و گرنگی هەیە لە بوارەکەیە. لە دەریشەوە کە ئەچی بۆ ئیشکردن هەر دیسانەوە زەروریە شتێکی زەروریە یعنی ئەگەر تۆ زمانی با بڵێن ئەو بابەتی کە بە تایبەتی کۆمپیوتەر کە زۆر بە ئینگلیزیە بیزانی شارەزای شتێکی باشترێکە یارمەتی دەرێکی گرنگە بەڕاستی. زمانی ئینگلیزی بووە بە پێداویستیەکانی ئەمڕۆ یانی پێویستە بۆ هەموو بوارێک کە تیا بخوێنیت جگە لە هەنێ بواری لاوەکی نەبێت بۆ هەموو بوارەکان پێویستی پێ بێت. فەرمانبەران لە سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزیدا ژمارەیان دوانزە فەرمانبەرە و هەر کەسە و ئیشوکاری خۆی دیاریکراوە و زۆرترین خزمەت پێشکەش بە سەنتەرەکە و سەردانیکەرانی دەگەینن. ئیشوکارەکانی ئێمە زۆر باشەڕە و ڕۆژانە فێرخوازێکی زۆر سەردانمان ئەکەن کە پرسیارەکەن لە بارەی کۆرسەکانمان. ئێمە لێرە کۆرسی فێربوونی زمانی ئینگلیزیمان هەیە کە چەند جۆرێک کۆرسمان هەیە و ڕۆژانە فێرخوازێکی زۆر سەردانمان ئەکەن و لێرە هەموو ڕێنمایەکانیان پێ ئەدرێت. ئیشوکاری ئێمە لەم سەنتەرە دابەش بووە بەسەر چەند بەشێکا ئیتر لێرە زیاتر مۆزەفەکان لەبەرەوەی چەند مۆزەفێکی دیاریکراوە هەموو ئیشەکان بە گروپات دەکرێت و ئیشکردن لێرە وەکو من لە زۆر موسسات تریشم کردووە ئیشکردن لێرە چێژێکی تایبەتیە لەبەرەوەی خۆشترە و ڕەفاقەتی هەیە مەسەن لەگەڵ مدیرا لەگەڵ مانەجەرەکە تا لەگەڵ بەڕێبەری هۆبەکە تا لەگەڵ هەموویا هاوڕێی. لە هۆبەی کارگێڕی سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی ئیشوکارەکانی ئێمە بریتییە لە رێکخستنی هۆڵەکانی خوێندن و ئامادەکردنیان بە شێوەیەکی باش لە ڕووی پاک و تەمیزیەوە لە ڕووی پێداویستیەکانەوە لە ڕووی کۆمپیوتەر و داتاشۆکانەوە بە تەنسیق تەبعەن لەگەڵ هۆبەی زانستی سەنتەرمان و دروستکردنی کەشێکی تەواو گونجاو بۆ خوێندکاران بۆ ئەوەی کە هاتنە ناو کلاسەوە هەستێکی تەواو متاح بن و تەواو هەستێکیان هەبێت کە ئامادەن بۆ خوێندن و مامۆستاکانیش بە هەمان شێوە کە کەشێکی گونجاویان هەبێت بۆ وانەوتنەوە لە هۆڵەکانە. بە شێوازێکی گشتی دوای ئەوەی کە هەر کەسێک داخڵی سەنتەری زمان دەبێت بۆ وەرگرتنی کۆرسێک ئێمە بە شێوازێکی ڕێکخراو contact مان هەیە لەگەڵ بەشی خوارەوەیە کە هەموو زانیاریەک وەردەگرێت لە خوارەوە لەسەر کۆرسەکان بە شێوازێکی گشتی پاشان ئەگەر بڕیاریە بەشداری کۆرسەکە بکات ئەوە سەردانی لای ئێمە دەکات و لەم بەشەدا کارەکانمان زیاتر پڕکردنەوەی ئەم application form ەیە بۆ ئەو کەسانی کە سەردان دەکەن و ئەبنە فێرخواز لە سەنتەری زمان و بەشداری کۆرسەکان دەکەن ئەم application form ە با بڵین زیاتر زانیاریەکانی کەسەکەی تایە و سەرجەم زانیاریەکانیەتی و دوای ئەوە ئێمە ئەم فۆرمە تەسلیمی مامۆستایەک دەکەین کە دیاریکردنی ئاستەکەی بۆ دەکات ئەم فۆرمە با بڵین سەرجەم دۆکۆمنتەکانی پێوە با بڵێن attach ئەکرێت و بەشێکی تازەی بۆ دەکرێتەوە لە سەنتەری زماندا ئەو کەسە هەموو دۆکۆمنتێکی دەبێت لای ئێمە. بەڕێوەبەری سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی لە زانکۆی پۆلی تەکنیکی سلێمانی پەیامی خۆی ئاراستەی سەرۆکایەتی زانکۆی پۆلی تەکنیکی سلێمانی و خوێندکاران و فێرخوازان کرد و وتی. پێشنیاری ئێمە سەرەتا بۆ خوێندکارەکان دەست پێکەم و تایبەتی خوێندکارانی foundation ی قۆناغی یەکەمی زانکۆمان داوایان لێکەین ئەم دەرفەتەی ئەمساڵ تەنها و تەنها هەم لە سەردانەکانی بەڕێز سەرۆکی زانکۆ و یاریدەری سەرۆکی زانکۆ ئەو ڕاستیە ئەسەلمێنێ کە خەمی سەرەکی ئێمە وەک زانکۆ و وەک سەنتەر و وەک خودی خۆم تەنها خزمەتکردنی ئەوانە. هیوادارم ئەم دەرفەتە کە بۆ ئەمساڵ بۆ ئەوان ڕەخساوە من دڵنیانەکەمەوە خوێندکارانی ساڵانی پێشوو ئاواتیان ئەخواست کە ئەو دەرفەتەش بۆ ئەوان بڕەخسایە سوود لەو دەرفەتە ببینن سوود لەو توانایانە وەربگرن یان ببینن کە هەم لە زانکۆ وەک سەنتەر ئێمە بۆمان دابین کردوون و هەم لە زانکۆش بۆیان دابین کراوە ئەم کۆرسە وەکو دەرفەتێ سەیر بکەن لەبەرئەوەی ئەوان ئێستا قۆناغی یەکن لە ساڵەکانی داهاتووە سوودی ئەو ئەزموونە ئەبینن و بە تایبەتیش لە دوای تەخەروج پێشنیار و داواکاریم دیسانەوە لە سەرۆکایەتی زانکۆمان و زانکۆمان ئەوەیە کە ئەم پرۆگرامە هەمومان ئەوەی دڵنیام کراوە دەستخۆشی ئەوێت سوپاسی هەموو لایەکەکەم کە پەیوەندی پەیوەندی هەبووە بە سەرکەوتنی ئەم پرۆژەیەوە بەم ئاستەی ئێستا کە بەڕێوەچووە، بەڵام تموحی ئێمە زیاترە ئەویش ئەوەیە هەموو ئەو کۆلێجانە هەموو ئەو بەشانە زیاتر ئامادەباشیان هەبێت، ئەوەی ئەمساڵ کراوە بەیەکەوە هاوکاری یەکتر ئەبین، بەڵام بۆی پلانێکی باشتر دابنین بۆ ساڵانی داهاتوو کە ئەم کۆرسە کۆرسات ئەم کۆرسی foundation ە تەنها خزمەتی خوێندکارانمان ئەکا هاوکات خزمەتێکی گرنگیشە بە ستافی مامۆستاکانمان کە لەبەرئەوەی زمانی ئینگلیزی وردەوە تا ئەبێتە زمانێکی وانەوت شێوازی وانەوتنەوە لەناو لەناو زانکۆمان کە پێویستی ئینگلیزی زمانی ئینگلیزی ئەمە ئەبێ لەگەڵ پێویستی بڵین ڕۆژ و سەردەمە دوانەکەوین ئەو پێویستی کە زمانی ئینگلیزی لە خوێندکارێکی ئەمەی داوا کە دوای تەخەروج با ئێمە لە ئێستاوە هاوکاریان بین هاوکارمی لانی کەم لە پڕکردنەوەی بەشێک لەو پێداویستیانیان بۆ سەرۆکایەتی زانکۆمان وەک چۆن هەمیشە هاوکار بوون هەمیشە contact و با بڵێین هەماهەنگییەکی زۆر گرنگی لە نزیکەوە هەیان بووە لەگەڵ سەنتەری زمانی وڵاتی ئینگلیزیا هیوادارم هاوکاریەکانیان دڵنیاشم کە هەر بەردەوام بێ بەڵام هیوادارم لە پێداویستیەکان زیاتر هاوکارمان بن و لە سەرکەوتنی ئەم پرۆژەیەشا زیاتر هاوکارمان بن کە تەنها بۆ خزمەتی زانکۆمانە و ناوبانگ و ڕانکی زانکۆمانە. سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی ڕۆژ لە دوای ڕۆژ و هەنگاو بە هەنگاو کاری باشتر و نوێگەری لە سەنتەرەکەدا بە ئەنجام دەگەیەنێت و بە ئاراستەی پێشکەشکردنی زۆرترین خزمەت بە فێرخوازانی زمانی ئینگلیزی و خوێندکارانی زانکۆ.